بەڵێ دوبارە سڵاف لە هەوە بن بینەران گەل هەوەداینەش بۆی پێشکەشکردنا بەرنامەی بەیانیت باش کوردستان مژارایەکێ یا بەرنامەی ژێم دێ لەسەر بایکۆت کرنا خواندنێ لە زانینگا سلێمانی و لێکەوتێن وێ بکەین ژبۆی شرۆڤەیەن زێدەتر دە نهادا لە جەم مامۆستا فەرەیدون عارف پەیڤدارێ زانینگاها سلێمانیە دگەل مەدایە. بەلێ مامۆستا بەیانیت باش، بەخێر بێی. سەرەتا با لەوە بپرسین، وەکو دیارە بایکۆت و مانگرتن لە زانکۆی سلێمانی بەردەوامی هەیە، ئەمە تا چەند کاریگەری لەسەر پرۆسەی خوێندن هەبووە لە زانکۆی سلێمانی؟ سوپاس بۆ دەرفەتە. لە ڕاستیا ئێمە لە بایکۆتکردنی زانکۆی سلێمانی لە کاتێکا بووە کە کۆتایی تاقیکردنەوەکانی وەرزی یەکەم بووە، بۆیە ئەتوانین بڵێین لە ئێستاوە لەم هەفتەیەوە وەک ئەوەیە کە بایکۆت کرابێت، هەموو کۆلێژەکان دەوام تیایا ڕاگیراوە، دەنا لە هەفتەی ڕابردوو هێشتا ئێمە چەند کۆلێژێکمان وابوو کە تاقیکردنەوەیان مابوو. بەداخەوە کە ئەو قەیرانە وەک ئەزانین کاریگەری لەسەر زۆربەی سێکتەرەکانی کۆمەڵگا کردووە، سێکتەری خوێندنی باڵا و بە زۆر بە دیاریکراویش زانکۆ کە گرنگترین و هەستیارترین دەزگای خوێندنی باڵایە، کاریگەری نەرێنی لەسەری ئەبێت بەوەی کە پرۆسەی خوێندن ئەگەر بەردەوام بێت تووشی جۆرێک لە ئیفلیجیە بێت. ئەمە یەکێکە لەو هۆشداریانەی کە ئێمە لە یاداشتی ئەنجومەنی زانکۆدا بە ڕوونی ئاماژەمان پێداوە و هۆشداریمان داوەتە حکوومەت وەکوو بەرپرسی یەکەم لە قەیرانەکان و بەرپرسی یەکەم لە چارەسەرکردنەکان کە پێویستە زۆر بە زووی هەوڵی چارەسەرێکی گونجاو و لۆژیکی کەواتە سەرەکی ترین داواکارەکانتان چین؟ بەڵێ مامۆستایان و فەرمانبەران بێگومان لە ئێستا گەورەترین کێشە کێشەی نەبوونی مووچەیە. ئێمە چەند ڕۆژێکی تر ئەگەینە ئەوەی کە بۆ ماوەی 6 مانگ بێت مامۆستایان و فەرمانبەرانی زانکۆ مووچەیان 6 مانگی مووچەیان لای حکوومەتە و 3 مانگیشە هیچ مووچەیەکیان وەرنەگرتووە. بەشێکی زۆری مامۆستایان و فەرمانبەر ئەوانەی کە کرێچین بەتایبەت چەندین مانگ کرێخانووی خاوەن خانووەکان قەرزارن. مامۆستا هەیە کە دێتە هۆڵەکانی خوێندنەوە ڕەنگە کە ناتوانێت بێ بۆ هۆڵەکانی خوێندن لەبەرەوە بێ کە نەتوانێت کرێی تەکسی بدات، نەتوانێت 5000ی پێ بۆ ئەوەی کە بانزین بکاتە ئۆتۆمبیلەکەیەوە. بۆیە حاڵەتێکی دەروونی و سایکۆلۆژی خراپ لای مامۆستایان و فەرمانبەران دروست بووە کە ئێمە هەستەکەین وەک سەرۆکایەتی زانکۆ درکمان پێکردووە کە باری دەروونی و کۆمەڵایەتی و ئابووری مامۆستایان و فەرمانبەران تەنانەت خوێندکارانیش لەبار نییە بۆ ئەوەی کە لە حاڵێکی ئاوا پرۆسەی خوێندن بەردەوام بێت. باشە ئەو بایکۆتە تا چەند کاریگەری لەسەر تاقیکردنەوەکان کردووە؟ تا کاریگەری لەسەر تاقیکردنەوەکان نەکردووە، لەبەرئەوەی ئێمە لە کۆتایی وەرزی تاقیکردنەوەکانا بووین کاتێک کە مامۆستایان گردبوونەوەیان کرد و بڕیاری بایکۆتیان دا. ئەبێ ئێمە لەو لایەنەوە سوپاسی مامۆستایان و فەرمانبەران بکەین کە چەندین مانگە وەرزێکی خوێندنیان بە بەبێ پێدانی مووچە تێپەڕاندووە و نەیانهێشت تاقیکردنەوەکانی وەرزی یەکەم پەکی بکەوێت جگە لە یەک کۆلێژمان. کاک فەرەیدون باشە من پێم وابێ کۆلێژی کۆلێژی بازرگانی نەخێر دوامان خستووە لەبەر بەپێی زانیارییەکان کۆلێژی یاساش تاقیکردنەوەیان نەکردووە. تاقیکردنەوەیان کردووە بەڵێ. تاقیکردنەوەیان کردووە؟ باشە ئەو بازرگانی بۆچی؟ ڕەنگە بەشێک هەبێت بۆ بە هۆکارێک هەفتەیە دواکەوتبێت ئەو دواخرایە، بەڵام ئەوەندەی من بزانم تەنها کۆلێژی بازرگانی لە بەرەوەی بڕیار بوو 15ی مانگ ئەوان تاقیکردنەوەیان دەست پێ بکات، ئەوان ئێواران با بڵێن، بەڵام بەهۆی ئەو حاڵەوە کە ئێستا هەیە بڕیارمان نا بە دواخستنی بۆ کاتێکی نادیار تاقیکردنەوەکانیان. باشە ئەمە چ کاریگەری لەسەر پرۆسەی خوێندن ئەبێت؟ بێگومان کاریگەری نەرێنی ئەبێت، بەڵام ئێمە تەمەنا ئەکەین کە ئەو ڕەوشە بەردەوام نەبێت و بە زووی چارەسەر بکرێت، لەگەڵ ئەوەی کە ئێمە بە فەرمی داوامان لە لایەنی بەرپرس، وەزارەتی خوێندنی باڵا، وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران کردووە کە پێویستە بە زووی چارەسەری بکەن، چونکە بەڕاستی زانکۆ وەکو پەروەردە نییە، چونکە ئێمە شتێکمان هەیە پێی وترێ ڕیزبەندی جیهانی زانکۆکان، ئەگەر بێت و پرۆسەی خوێندن پەکی بکەوێت لە ساڵێکا کاریگەری لەسەر ئاستی زانستی زانکۆکە و لە دەرەوەش کاریگەری خراپی هەبێت. بەڵێ بەڵێ ڕاستە ئەڵێن زانکۆ سزای ئەو مامۆستایانەیە کە بایکۆتیان کردووە؟ نا نەخێر بە هیچ شێوەیەک. ئێمە هەموو کات لە سەرۆکایەتی زانکۆ لە ئەنجومەنی زانکۆ جەخت لەسەرەوە ئەکەینەوە کە فەرمانبەران و مامۆستایان دوو کۆڵەکی سەرەکی زانکۆن و بە هیچ شێوەیەک زانکۆی سلێمانی بە تایبەت بیری لەوە نەکردۆتەوە فەرمانبەران و مامۆستایانی خۆی سزا با بە تایبەت لە ڕەوشێکی ئاوایە کە ئێمەش خۆمان هەر فەرمانبەرین و لەوە تێئەگەین کە حاڵی مامۆستایان و فەرمانبەران چۆنە، بۆیە بە دڵنیاییەوە شتی وا لە ئارایە نییە. باشە. کاک فەرەیدون بەپێی ستانداردی جیهانی یانی هەر زانکۆیەک دوابکەوێت ساڵی ئەو ساڵی خوێندنەی بۆ هەژمار ناکرێتن زانکۆی سلێمانی ڕووبەڕووی ئەمە دەبێتەوە بە تایبەتی بەپێی ستانداردی یونسکۆ. خۆی ئەبێ ئێمە شتێکمان لەبەرچاو بێت بێگومان یونسکۆش ئەگەر بڕیارێکی لەو شێوەیە هەبێت یان بێ بڕیارێکی لەو شێوە بات ڕاستەوخۆ بڕیاری وا نادا لەبەرئەوەی ئەوان ئەوەیان لەبەرچاوە کە ئێمە لە چ بارودۆخێکاین و ئەزانن کە ئەم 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 جۆرە قەیران و تەنانەت بارودۆخی جەنگ و ململانێ ناوخۆیەکان زۆر کات لە وڵاتان ئەبێتە هۆی ڕاوەستانی خوێندن بۆ ماوەیەک. هەر ئەوە بوو بینیمان لە هەفتەی ڕابردووە کە بۆ ماوەی دوو مانگ بوو لە ناوچەکانی سلۆپی لە تورکیا پرۆسەی خوێندن وەستا بوو، بەڵام پاش دوو مانگ خوێندن دەستی پێکردەوە بێ ئەوەی یونسکۆ هیچ قسەیەک لەم بارەیەوە بکات. لەبەرئەوەی ئەوان حسابی ئەوە ئەکەن کە لەو لەو لە ناوخۆی وڵاتە چ بارودۆخێک ئەگوزەرێت، پێم وانییە ئەوە هۆکار بێت بۆ ئەوەی یان کاریگەری لەسەر ئەوە هەبێت کە یونسکۆ ساڵێکی خوێندن با بڵێین باشە ڕەت بکاتەوە، بەڵام. مەترسی هەیە یان نییە؟ ئێمە یانی مەترسی ڕەتکردنەوەکە هەیە یان؟ مەترسی بە دڵنیایەوە مەترسی هەموو کات لە ئارایە ئەگەر بێت و پرۆسەی خوێندن بە یەکجاری ئیفلیج بێت چونکە ئێمە سێ مانگی. لەوە بڕوایان بە یەکجاری ئیفلیج ببێت؟ ئێمە هیوادارین کە شتی وا نەبێت و تەمەنا ئەکەین کە وا نەبێت، بڕوا ناکەم، ئەبێ ئێمە هەموو لە هەموو حاڵەتەکا گەشبین بین، ڕەنگە کاریگەری لەسەر مەسەلەی لەسەر بابەتی ranking و ڕیزبەندی جیهانی زانکۆکان هەبێت. باش بە چی گەشبین کاک فەرەیدون؟ مەسەلەن لە کاتێکا مەسەلەن ئەگەر هاتوو ئەم دۆخەی ئێستا هەر بەردەوام بوو یانی ئێوە بە چی گەشبین ئەبن؟ بەوەی کە ئیتر ناچار ئەبن جارێکی کە بگەڕێنەوە مەسەلەن هۆڵەکانی خوێندن و بەردەوامی بە پرۆسەی خوێندن بدەن یاخود ئەوەتا هەر بە یەکجاری قفلی لێیەن و با اللە با ڕاشکاو بم لەگەڵتا من چاوەڕوان یانی با بڵێین چاوەڕێی ئەوە ناکرێ ئەگەر بێت و ڕەوشەکە بەو شێوەیە بەردەوام بێت مامۆستایان و فەرمانبەران و تەنانەت خوێندکارانیش توانای ئەوەیان هەیە بگەڕێنەوە هۆڵەکانی خوێندن چونکە خوێندکارانیش باری دەروونی و ئابووریان تەواو نییە. خوێندکار هەیە لە بەشە ناوخۆیەکانە حاڵەتی زۆر سەیر ڕوویداوە خوێندکار هەیە لەگە هاوڕێکانی وتووە من هیچ ناتوانم هیچ پارە بدەم بەڵام هەموو ئیشەکانی ئێوەکەم بۆی کە بتوانم لەگەڵتانا بمێنمەوە جا حاڵەتەکە حاڵەتێکی ناسروشتیە حاڵەتێکی ڕەوشێکی خراپە بەڵام گەشبینیەکە ئەوەیە کە بەرپرسانی حکوومەت دەرک بە حاڵەتەکە بکەن دەرک بەوە بکەن کە لەوە زیاتر ئاڵۆز نەبێت ئەگەر نا ئەگەر بێت و حکوومەت چارەسەری دۆخەکە نەکات بێگومان نەک هەر خوێندنی باڵا، هەموو سێکتەرەکانی تریش تووشی ئیفلیجیە بێت کە ئێستا سەرەتاکەی دەرکەوتووە. بەڵێ، لە ئەگەری دواکەوتنی مووچە و جێبەجێ نەکردنی داواکاریەکانتان هەڵوێستی ئێوە چی ئەبێت؟ ئێمە وەک سەرۆکایەتی زانکۆ هەموو کات هەڵوێستمان پشتگیری کردن بووە لە داوای ڕەوای ماف داوای ڕەوای مامۆستایان و گەڕاندنەوەی مافەکانیان و فەرمانبەرانیش بە هەمان شێوە، بەڵام لە ئێستایا ڕاستیەکەی ئێمە ئەبێ تا ڕادەیەکی زۆر واقعی بین لەوەی کە زانکۆ لایەنی تەنفیزی نییە، لایەنی جێبەجێکار نییە، بەڵکو زانکۆ ناوەندێکی زانستی و ئەکادیمی باڵایە کە کارەکانی جیاوازە لە کارەکانی حکوومەت، بۆیە ئەوەی بەرپرسە لەو دۆخە وەک پێشتر ئاماژەم پێدا حکوومەتە، پێویستە حکوومەت بێتە سەر هێڵ، ئێمە لە ڕێی خۆمانەوە بەردەوام داواکارییەکانمان بەرزەکەینەوە بۆ ئەنجومەنی وەزیران و وەزارەتی خوێندنی باڵا. و پێویستە ئەوان وەڵامێکی ئەرێنیان هەبێت. باشە کاک فەرەیدون وەکو دیارە زانکۆ دەسەڵاتێکی سەربەخۆی هەیە یانی هیچ کەس تەدەخولی کاروباری زانکۆ ناکاتن ناوەندێکی پێگەیاندنی یانی پێگەیاندنە بۆچی یانی مەسەلەن ئێوە واتان نەکردووە مەسەلەن کاریگەری دروست بکەن بۆی ئەو زانکۆ ئەو کاریگەریەی خۆی هەر بمێنێتن. بەڵێ بەداخەوە زانکۆ ڕاستە ناوەندێکی گرنگی ئەکادیمی و زانستیە، بەڵام یەکێک لەو شتانەی کە ئێمە هەموو کات لە زانکۆی سلێمانی جەختمان لێ کردۆتەوە بابەتی سەربەخۆیی بوونە. بەداخەوە زانکۆش سەربەخۆ نییە. ئەوە یەکێکە لەو بابەتانەی کە زۆر گرنگە لای ئێمە و بەردەوام جەختی لێ ئەکەینەوە، بە تایبەت لە ڕووی ئابوورییەوە هەر کاتێک هەر ناوەندێک لە ڕووی ئابوورییەوە سەربەخۆ نەبوو، بێگومان ئەو کاریگەریەشی نابێت کە پێویستە هەیبێت. زانکۆ بە بە پێی پێگەی خۆی هەموو کات هەوڵیاوە کە کاریگەری لەسەر هەموو لایەنەکان هەبێت، کاریگەریی باشی لەسەر کۆمەڵگا هەبێت، بەڵام لەبەر ئەوەی کە زانکۆ لە لە ڕووی ئابوورییەوە سەربەخۆ نییە، تا ئێستا نەمانتوانیوە وەکو پێویست، ئەوەی ڕەنگە یەکێک بێت لەو ڕەخنانەی کە بەردەوام ڕووبەڕووی زانکۆکان ئەکرێتەوە، بۆچی زانکۆکانی ئێمە کاریگەرییان وەکو زانکۆکانی وڵاتانی تر نییە؟ ئەوە لایەنێکیەتی کە ئێمە سەربەخۆین، لایەنێکی تریشیان بەداخەوە ئەوەیە کە هەتا ئێستا بەم قەیرانە سەختەی کە ئێستا ئێمەش تیایا تێپەڕین، حکوومەتی هەرێم هیچ کاتێک. گوێی لە زانکۆ نەگرتووە. هیچ کاتێک کاری بۆ توێژینەوە و پرۆژە زانستیانە نەکردووە کە زانکۆکان پێشکەشیان کردووە. پێم وانییە زانکۆکانی کوردستان. هی ئەوەیە کە سیقەیان بە زانکۆکان نییە. نەخێر، بەداخەوە ئەوان هیچ کاتێک لەسەر ڕێڕەوێکی زانستی و لۆژیکی ناڕۆن. ئێمە تەنانەت لەم دۆخەیا پێمان گوتوون وتومانە ئێمە ئامادەین باشترین پرۆژە، باشترین توێژینەوەتان پێشکەش بکەین کە باشترین و گونجاوترین چارەسەر بێ بۆ دۆخەکە. بەڵام ئەوان بۆچی ئەوان هیچ ئامادە نین وەری وەڵامێکیان نییە. بگرن یاخود وەڵامتان ئەوە بدەنەوە لە وەڵام کاتێکا ئەوە لای مەسەلەن خۆیانە لەوانەیە ئەوان. کەسێک ئەیانەوێت لە دەرەوە ئەیەنن پارەشی ئەدەنێ خزمەتیشی ئەکەن و لەوانەیە هیچ شتێکی لەناو لەبەرئەوەی لەناو واقعەکە نییە ئەو بەداخەوە پرۆژەی ئەوە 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 یەکێکە ئەوە سەرکەوتوو یەکێکە لەو سیاسەتە هەڵانە کە حکومەتی هەرێم بەردەوام پەیڕەوی کردووە گوێ لە پسپۆڕانی ناوخۆیی ناگرێت لە کاتێکا ئێمە لە زانکۆکانە دەیان پسپۆڕی بە توانامان هەیە لە هەموو بوارەکانە کە ئەتوانن هاوکاری حکوومەت بکەن و کردوویشیانە و بەبێ ئەوەی ئێمە چەندین جار بەبێ ئەوەی حکوومەت داوامان لێ بکات خۆمان پرۆژەی گرنگمان پێشکەشی حکوومەت کردووە بەڵام کاتێ حکوومەت گوێ لێ ناگرێت حکوومەت نایەوێت ئەو ئەو لەسەر ئەو ڕێڕەوە زانستییە بڕوات کە پێویستە هەبێت دەسەڵاتی زانکۆ نییە. بەڵێ کەواتە ئەم بایکۆت کردنە مامۆستایانی زانکۆ ئەهلیەکانیشیان گرتۆتەوە خوێندنی ئێواران؟ نەخێر ئەوە یەکێکە لەو لەو خاڵانەی کە ئێستا دەرئەکەوێت لەو لەو جیاوازیانە کە لە نێوان زانکۆ حکوومی و ئەهلیەکانە دەرەکەوێت ئەویش ئەوەیە کە زانکۆ حکوومیەکان لەبەرئەوەی سەرچاوەی داراییان حکوومەتە و پێدانی مووچەشیان بە هەمان شێوە لای حکوومەتە بۆیە وەک ئەبینین شەش مانگە مووچە نەدراوە بەڵام زانکۆ ئەهلیەکان نەخێر لەبەرئەوەی خۆیان سەرچاوەی داهاتیان هەیە سەربەخۆی تەواویان هەیە لەوەی چۆن مامەڵە یان چۆن ئەو داهاتە بەکارێنن کە دێتە ناو دێتە دەستیان. ئەی بۆ ئێوە هەماهەنگیەکی واتان نەکردوە پێکەوە بایکۆت بکەن بۆ ئەوەی جیا نەکرێتەوە ئەمە حکومیە و ئەمەیان ئەهلیە؟ ناکرێت لەبەرئەوەی ئەوان زانکۆکان ئەوان وەکو وتم سەربەخۆیی خۆیان هەیە و ناکرێت لەو بابەتەیا تۆ. باشە یەک شتی کە مەسەلەن هەر لە زانکۆی سلێمانی دەوامی ئێواران هەیە بە خوێندکاران ئەوانیش پارە ئەدەن ئەو بایکۆتە ئەوانیشی گرتۆتەوە یاخود؟ بە دڵنیایەوە وەک پێشتر ئاماژەم پێدا کۆلێجی بازرگانیمان هەیە کە تاقیکردنەوەکانمان دواخستوون لەبەرئەوەی ئەو مامۆستایانەی کە ئەوان پارە ئەدەن بۆچی خۆ ئەوان پارە ئەدەن بەڵام ئاخر سەیری کە کێشەکە لەمەدایە کە من باس لە سەربەخۆیی ئەکەین ئەوەیە ئێمە ئەو داهاتەی کە لە ڕێی ئەو خوێندکارانەوە دێتە دەستمان ئێوە هەر لە کۆلێژە ئێوارانەکان باشە لە ئێوارەکان بەڵێ ئێمە ئەو پارەی کە لای ئەوان دێتە دەستمان ئەمە داهاتێکە زانکۆ خۆی بەدەستی هێنێت پێویستە ئەم داهاتە ئەگەر ئەگەر زانکۆ سەربەخۆی هەبێت پێویستە ئەم داهاتە زانکۆ خۆی تەسەروفی پێ بکات، خۆی بتوانێت خەرجی بکاتەوە بە هیچ شێوەیەک. تەنانەت بۆ بۆ کڕینی بۆ کڕینی قەرتاسیەت پێویستە بە پێی ئەو ڕێنمایانە بێت کە ڕاستەوخۆ چێتەوە خەزێنەی حکوومەت. ئەی بۆچی مەسەلەن بیرتان لەوە نەکردۆتەوە داواتان نەکردووە؟ ئێمە چەندین جار داوامان کردووە جەختمان لەسەرەوە کردووەتەوە و پرۆژەمان هەبووە بۆ ئەوەی کە ئەچێت بۆ وەزارەتی دارایی یان وەزارەتی خوێندنی باڵا؟ بەڵێ وەزارەتی دارایی. هەموو داهاتی حکوومەت لە هەر لە هەر سێکتەرێکا بێ ڕاستەوخۆ بێ بچێتەوە وەزارەتی دارایی. ئەوەی ئێمەش بێگومان لە ئێستا داواتان کردووە ئەو داهاتە بۆ بگەڕێتەوە؟ نەک لە ئێستا ئێمە چەندین ساڵە من ئاگادارم وەکو زانکۆی سلێمانی جەخت لەسەرەوە کەینەوە و تەئکید لەسەرەوە کەینەوە کە پێویستە زانکۆکان بە تایبەت لە ڕووی ئابووریەوە سەربەخۆ بن چونکە کە تۆ ئابووریەکی سەربەخۆت هەبوو بڕیاردانی سەربەخۆشت هەبوو. باشە داهاتی دەوامی ئێواران ئەتوانێ وا بکاتن هەردوو دەوامەکەی پێ بەڕێوە بەرن؟ نەخێر بێگومان ناتوانن. کەواتە ژمارەی ئەو مامۆستایانەی کە بایکۆتی کردووە بایکۆتیان کردووە چەندە؟ ئێستا تەواوی مامۆستایانی زانکۆی سلێمانی بایکۆتیان کردووە. ئەتوانی بە ژمارە پێمان بڵێی؟ مامۆستایانی زانکۆی سلێمانی 1800 مامۆستایە، بەڵام خۆ مەرج نییە هەموو مامۆستایان لەگەڵ ئەو بڕیارەدا بن، بەڵام مامۆستایان بۆ خۆیان نوێنەرایەتیان هەیە و کۆمیتەیەکیان پێکهێناوە بۆ ئەوەی کە سەرپەرشتی ئەو ناڕەزایەتیانە بکەن، لە ئێستایا بڕیاریان داوە کە بایکۆت بکەن. مامۆستا هەیە بایکۆتی نەکردبێت؟ مامۆستا با ئەگەر ئەگەر مامۆستاش هەبێ بایکۆتی نەکردبێت دواجار ئەو مامۆستایە ناتوانێت بچێتە هۆڵەکانی خوێندنەوە، لەبەرئەوەی ئێمە زۆرینەی مامۆستایان بایکۆتیان کردووە و خوێندکارانمان ئیزن ناوە کە نەگەڕێنەوە. بەڵام خاڵێکی زۆر گرنگ هەیە با ئێمە جەختی لەسەر بکەینەوە، بایکۆتکردن بە تایبەت لە زانکۆی سلێمانی بابەتێکی ناچاری بووە. واتە دوا شت مامۆستایانی ئێمە بیریان لێ کردبێتەوە بابەتی بایکۆتکردن بووە. هیچ مامۆستایەک نییە لە زانکۆی سلێمانی و دڵنیام لە هەموو کوردستانیشا هیچ مامۆستایەک نییە حەز بکا لە ماڵەوە بخەوێت و نەیەتەوە بۆ سەر کارەکەی. بەڵکو هەموو مامۆستایەک بایی ئەوە دڵسۆزی تیایە، خەمخۆری تیایە کە حەز بکا پرۆسەی خوێندن بەردەوام بێت. لەبەرئەوەی ئەمە هەم سەرچاوەی داهاتی ئەوە، هەم پیشەی ئەوە، هەم داهاتووی ئەوە. بۆیە بە دڵنیایەوە هیچ مامۆستایەک حەزی بەو کارە نییە، بەڵام ئێمە ناچار بووین و مامۆستایان ناچار بوون کە ئەو بڕیارە بدەن. لەوانەیە کەسێکی کە بۆ نموونە لە شارێکی تری کوردستانەوە هەر مامۆستای زانکۆ بێ یاخود هەندێک زانکۆی تری حکومی هەن کە بایکۆتیان نەکردووە، دەوامیان بایکۆت نەکردووە. لەوانەیە ئەوان. یانی بە شێوەیەکی کە مەسەلەن لە مەسەلەکە بڕوانن لە کاتێک کە ئەوانیش هەر وەکو ئێوەن بۆچی ئەوان بایکۆت ناکەن ئێوە ئەیکەن؟ وەک خۆت وتت ئەوان لە ڕەنگە لە لایەنێکی ترەوە لە بابەتەکە بڕوانن بۆیە من ناتوانم لەسەر ئەوان قسە بکەم بۆچی نایکەن بەڵام ئەتوانم بڵێم بۆچی ئێمە کردمان. کەواتە دوا داواکاریی ئێوە چییە وەک وتەبێژی زانکۆ؟ داواکاری مامۆستایان وەکو من ئەتوانم داواکاری مامۆستایان پێ بڵێم نەک سەرۆکایەتی، سەرۆکایەتی چونکە هەموو کات پاڵپشت و هاوکار و هاوهەڵوێست بووە لەگەڵ مامۆستایان و فەرمانبەرانە، بێگومان هەموو مامۆستایان و فەرمانبەر داواکاریان ئەوەیە کە لە ئێستایا لانیکەم مووچەی چەند مانگێکیان پێ بدرێت بۆی بتوانن کەمێک لە باری لەو بارە گرانیەی کە لەسەر شانیانە سووک بێت. بەڵێ مامۆستا فەرەیدون عارف پەیڤدار زانینگا سلێمانی دگەل مەدا بووی گەلەک سپاس بۆ شرۆڤەیەنتە.